ئەگەر پێشتر بەهۆی زۆری سەرقاڵییەوە ئەندامانی خێزانەکان پەیوەندییەکانیان لاواز بووبوو و کەمترین کاتیان بۆ یەکتر هەبوو، بەڵام کۆرۆنا ئەم سەرقاڵییەی بۆ هاوڵاتیان نەهێشتووە و بێ ویستی خۆیان ئێستا لە ماڵەوەن. توێژەران دەڵێن پێویستە هاوڵاتیان سوود لەم دەرفەتە وەربگرن و ئەو کاتە لەدەستنەدەن بە ئەنجامدانی خوێندنەوە و وەرزش و بەهێزکردنەوەی پەیوەندییەکان. من ئەو دەرفەتە بە کاتی ئاڵتونی ناوی ئەبەم، بە حەقەت بە حوکمی ئەوەی لە ڕابردوو زۆربەی تاکەکان بەهۆی سەختی بارودۆخی ژیان و پەیداکردنی بژێوی ژیان یان هەندێک کەس بەهۆی هەڵپەی زیاتر پەیداکردنی مادە کەمتر کاتەکانیان بۆ خێزان تەرخان کردیە زیاتر لە دەرەوە بووینە بۆیە ئەو فەترە زەمەنەی کە من دڵنیام کاتیە و تێئەپەڕی کە لە ماڵەوەینە یان ناچار کراوین لە ماڵەوە دابنیشین هەوڵ دەین ئەو فەراغە گەورەی کە لە خێزان هەبووە پڕ بکەینەوە بە بوونمان، دانیشتنمان و بە گفتوگۆ و پێکەوە هاوکاری کردنمان و ئەنجامدانی کۆمەڵێک چالاکی لە ناو خێزانمان ئەو فەراغە گەورەیە کە دروست بە دووبارە پڕ بکەینەوە. ئەگەرچی کۆرۆنا زیانەکانی لە ئەژمار نایەن، بەڵام سەرەڕای ئەوەش وای کردووە هەمووان لە یەکتردا کۆببنەوە، لەگەڵ ئەوەشدا زۆربەی تاوانەکانی ناو کۆمەڵگا کەم بوونەتەوە، خەڵک لە دونیای مادی دوور کەوتوونەتەوە. زۆر جار ئێمە دەمانبینی لەسەر سفرەی خوان عایلەکان پێکەوە لە یەک کاتێکا کۆ نابوونەوە بۆ خواردن نان خواردن ئێستاکە هەمویان پێکەوە دەتوانن ئەو بیر و ڕا کۆمەڵایەتی و کولتوری و ڕۆشنبیریانەی پێکەوە بەردەوام لە ژیانی ڕۆژانەیاندا ئاڵوگۆڕی پێ بکەن ئەوە خاڵێکی یەکجار یەکجار ئیجابیە چونکە چەندین چەندین جار هەبووە لە ئامادەکردنی خوانێکە عایلەکە نەیانتوانیوە پێکەوە وەکو یەک لەسەر یەک خوان کۆبنەوە پاشانیش سوود وەرگتن لە کاتەکانیان هەنی ئەو کاتانی کە لە ماڵەوەن یەکێک لە سوودەکانی بریتە لەوە بۆ خوێندنەوە بەکاری بێنن پشوو درێژی بەرامبەر یەکتری وە گوێ ڕاگرتن لە بیروڕای یەکتری. بۆ دواجار کۆرۆنا ستۆپێکی بە مرۆڤایەتی کرد کە واز لە خۆخۆری و دونیای مادیگەری بێنن و کەوا زۆر جار خەڵکانێک بەهۆی گەندەڵیەوە سامانێکی زۆریان پەیدا دەکرد. کۆرۆنا وای کرد مرۆڤ کەمێک بگەڕێتەوە بۆ لای ویژدان و مرۆڤبوون و لەوە تێبگات دونیا کاتییە و کۆتایی دێت. ئەگەرچی کۆرۆنا لە ئێستادا بە دوژمنی سەرجەم مرۆڤایەتی دادەنرێتن، بەڵام یەک لە سوود و کەڵکەکانی ئەوە بوو خێزانەکانی لە یەکتر کۆکردنەوە و بۆ دواجاریش ئەگەر بۆ ماوەیەکی کاتیش بێت ژینگەی لە پیسبوون پاک کردەوە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.